لەبەر چی ناوی ببەن؟ یانی حەیف بۆ کۆمەڵێک مامۆستا. هیمەتێکی تر بە ئێمە ئەدا. ئەو مامۆستا وانەبێژانەی کە تا ئێستێش خەوتوون لە ماڵەوە و بی. وەڵای ئێمە ماوەی یانزە ڕۆژە بایکۆتی ناوەندەکانی خوێندنمان کردووە تەنها پێشنیارێکی مەقتوعە کراوە ئێمەش ڕەتی ئەکەینەوە چونکم هەر ئەتوانن بەو بڕە مەقتوعەی کە دیاری کراوە بمانکەن بە گرێبەست ئێمە تەنها داوای دامەزراندن ئەکەین و زۆربەی ناوەندەکانی خوێندن لە کاتی ئێستایا پەکی کەوتووە لەبەرئەوەی زۆربەی مەکتەبەکان ژمارەیەکی زۆر وانەبێژی تێدایە زۆر زۆر مەکتەب هەیە تەنها مدیر و معاونەکان میلاکن زۆربەی وانەبێژە مەقتوعەکە بەپێی شادێ ئەگەر دبلۆم بی 350 ئەگەر بەکالۆریۆس بی 450 بەڵام هەر ئەو بڕێک کە دیاریان کردو تۆ ئەتوانی ئێمە پاشگری وانەبێژیمان لێ بکەنەوە با بکرێن بە گرێبەست وەڵی هەتا ئێستا هیچ لێدوانێکی فەڕمی نیە تەنها ئەو پێشنیاریە کراوە ئەوانیش بە ڕەسمی ناتونەتە سەرخەت بڵێن بە چ شێوازێک کە میکانیزمەکەیان دیاری نەکردووە تەنها پێشنیارەکە کراوە. هیچمان بۆ نەکراوە تەنها یەک ڕوونکردنەوەی وەزارەتی دارایی ئەڵێ کێشەکەیان چارەسەر کرا هەوڵی دۆزینەوەی چارەسەریان نەکەین ئیتر تەنها ئەم قسە کراوە ئێمە تەنها ئەو قسەمان بینیوە هیچ شتێکی فەریمان نەبینیوە بۆیە داواکارین ئێمە لە چوارچێوەی یاسایەکە جێ بکەن ئێمە چاوەڕێ ئەوەکەین وەکو جارانتریش باسم کردووە مامۆستای ئافرەتمان هەیە بە عەمەلیاتەوە ڕۆژی دەیەم چۆتەوە لە هۆڵەکانی خوێندنا دەوامی کردووە ئاخر ئەی هاوار مامۆستایەک عەمەلیات بێ بۆ ئەوەی لانەبرێت دەیەم ڕۆژ بڕوا لە هۆڵەکانی خوێندنا دەرس بڵێتەوە بە پێوە بوەسێت وەڵاهی نازان ئێمە داوای یاسایەکین یاسایەکەین ماف و ئەرکمان دیاریکە ئێمە ئەو شتێکی کە بۆمان دانراوە ئەوەشمان نادەن یعنی منێک لە 2021 500 هەزارم وەرگرتووە دابەشی کە بەسەر دوانزە مانگ ئەزانە چەندێکم بەرەکەوێت خاوەنی ماڵ بی تا ئێستاش کەس نازانێ مانگی چوار و پێنج و شەش چۆن ئەدرێ هەنێ پەرۆدە مانگی دوو سێی وەرنەگرتووە یەعنی ئێمەیان خستە ئەو لاوە لە هەمان کاتا ئێمە دەورێکی باڵامان هەیە لەناو پرۆسەی پەرۆدا ئێستا بۆ نمونە وەکو پەرۆدەی سەی سایەق مەکتەبە بنەڕەتیەکان لە ستا 70 بۆ شتای دەوام ناکە دەوامیش کات دەرزێ دوو دەرزە خوێنێ یانی ئەوەتانە هەر ئایستە لێوە مەکتەبە تەلەبەی ناردەوە کە سەعات نۆ و نیو دەبوو بۆیە ئێمە داوا ئەکەین چارەسەرێکی بنەڕەتی بۆ ئەم گرفتە بدۆزرێتەوە ئەگەر چارەسەر نەدۆزرێتەوە بەردەوام ئاوایە سبێنێش تۆ هۆڵەکانی خوێندن دووسپێی تۆ سەر شەقام بۆیە ئێمە داوا ئەکەین لە پەرلەمانتارە بەڕێزان لە چوارچێوەی یاسایەکە گرفتی ئەم مامۆستا بەڕێزانە چارەسەر بکەن. تقریبا مڕە یانزە ڕۆژە بەردەوامی لە بایکۆت هیچ وەکو هیچ وەڵامێک وەڵامێکی مقنعکەرمان پێ نەدراوە هەر شتێکە لە سۆشیال میدیا بڵاوەتەوە و مەقتوعە ئێمە هەموو جۆرەیەک مەقتوعە ڕەدەکەینەوە چونکە مەقتوعە چارەسەری کێشەکە ئێمە ناکات هەموو ساڵە ناکرێ ئەمە لە سەرەتا مایەک داوام بفەوتێ و دوای ئەوە ئەم بێنەوە بەدەوام ناکرێ ئەم هەموو جارێ بێنە سەرخەت بێنە سەر جادە ناکرێت ئەمە 350 بۆ 450 ئەوەی کە قسەی زلەکە لە فەیسبووکا وا بکەن و وا بکەن وانە با ئەمڕۆ با ئادایە لەگەڵمانە لەبەرئەوەی پێویستیمان بە هیچ کەسێک نییە ئێمە.